کاکە قفلی دە دەفتەرە جوانترین عەردە کاکە تیجاریە هەدی قەشە بڕوا بکە هەرزانتر نییە لەوەش باشتر بەدەست ناکەوی. سلام علیکم. نە علیکم السلام کاکە بورە ئێستا تەلەفۆن لۆ دەکەم. ماشە مام. نا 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 هەستە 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 بڕۆ دەرێ هەستە هەستە بڕۆ دەرێ. مام ڕەحمان لۆ. هەستە بڕۆ دەرێ هەستە. مام ڕەحمان. مام ڕەحمان دانیشە. بەس لەم گەڕە دوو قسە لەگەڵ دەکەم. کورە تو تێناگەی. مام ڕەحمان دانیشە. تو مام دانیشە ڕەحمان. هادێ بە دانیشە. دوو قسە لەگەڵ دەکەم. دانیشە. بەس دانیشە. دانیشە. ئێ چت دەوێ؟ دانیشە دانیشە. ڕەحمەتی خوا مام لێ ڕەحمان. دانیشە. ئەم کچەکەی توم خۆش دەوێ. مام ڕەحمان. ئەم چەند جارە دێمە داوای کچەکەت نام دەیێ. ئێ دە چارەکم لێ بکە. ئەم کچەکەی توم خۆش دەوێ. کوڕم ئەتوو لەم قامی من نی تێدەگەی ئەتوو ئاوسون فیمە نی بڕۆ بە دوای یەشکەدا بگەڕێ ئەمن کچی خۆم نادەمە تو. مام ڕەحمان ئەمن سبەینان ئیشەش دەکەم حەول دەدەم ئیشی دووەمیش ببینمەوە کچەکەی تو بەخێو دەکەم وەعدی پیاوان لەسەر سەری خۆمی دادەنێم. کورە ئەم بە کوردی پێ دەرم ئەتوو لەم قامی من نی ئەمن کچی خۆم نادەمە تو تێدەگەی نابی نابی نا بڕۆ بە دوای یەشکەدا بگەڕێ تێدەگەی؟ مام ڕەحمان ئەو کچەی توم هەر دەوێ. کورە سە زمانیش درێژ دەکەی بڕۆ دەرێ لە دوکانەکەی خۆشت. دانیشە مام ڕەحمان. کورە بڕۆ دەرێ. دانیشە دانیشە. مام ڕەحمان دوایە هەر شتێک بوو ئەتوو مەسوولیاتی هەڵدەگری. کورە بڕۆ ملت بشکێنە بڕۆ دەرێ بڕۆ دەرێ. دانیشە. تا دەمم نەشکاندی. دوکانی خۆشم واز ناینی. بەڵێ کاکە خانیم نییە لۆکری فەقیرە ئێکورە چ بکەم خۆ ئەم منەزەمەی خەیریم دانەنایە بڕوا بکە ئەمن مقدیمەی کرێی خانی لە 6 مانگی کەمتر وەرناگرم. ئێ ئیشەکە ئەوە خەتای منە کاکە ئەوەی بێورێ بەلاش شتی وا هەیە بەلاش. ئای کاکە دیاڵە دیاڵە خواحافیز خواحافیز. ئەو عالەمە زۆر کورە سەیرە. یارمەتی خەڵک دە مام ڕەحمان. کورە بە قوربان خۆ منەزەمەی خەیریم دانایە ئێرە عەقاراتە یەک کاتێ دەرێ ئەم پارەم پێ نییە یەک دەرێ ئەم فەقیرم یەک دەرێ ئەمن وەڵا کرێ خانیم پێ نادرێ مقدیمەم پێ نادرێ یەک کاتێ دایە عەداوای کچی من دەکا کاکە ئەوە بە من ناکرێ برام ئەوە بە من ناکرێ. ها تەواومان کرد. سلام کورە نە عەلەیکم وەسەلام ملت بشکێ کوڕم بەسەر خۆشیاتی دیسان. بۆنەی بۆن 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 بۆ بینی. لێگەڕە لێگەڕە تو دانیشە. دانیشم چێ؟ کورە باچی بەرم دە باچی نەچی لێدەم خوا دەی وشکێنم دەو بەسەر خۆشیاتی ئێرە. کێ گۆتی وەرێرە کوڕم؟ پارەم دەوێ پارە. کورە کورە دی پارەم نەدایێ؟ تو دانیشە تو دانیشە. ئەوەنە پارە پەشم ناکە دەبی ناپاش زیاترم بدێ. لۆ چ لێ دەکەی؟ سندانی پێ دەخۆیەوە؟ ئەوجا هەر بەم دەکرێ پارەی بدەمەنگۆ؟ ئەتوو لە لایەک قسەکەش لە لایەک. بوس ئەتوو قسەی نەکەی بوس قسەی نەکەی تو قسەی نەکەی ئەتوو سەرخۆشی قسەی دەکەی بەسەر خۆشیاتی ئێرە. پارەم دێ پارە. کورە پارەم دێ پارە. کورە دەچێ دەرێ یان ملت بشکێنم. کورە بە مەلشکای ڕەوانی مارێت دەکەمەوە ئەوجا بڕۆ لە خۆت بڕۆ مارێ. ئەوە بابیم لە پارەم نانات. کورە دە هەستە. دانیشە مام ڕەحمان. بەرم دە. مام کورە ڕەحمان بەخوا لێگەڕە. دەری پارەم دەکەم. دێ، پارە. کورە بالله دەرت دەکەم. قوزەڵ قورتت دەدەمێ بڕۆ مام ڕەحمان پارە. لێگەڕە. لە من دەدەی؟ ها؟ لە من دەدەی؟ هەردوو چاوشت دەردەینم. ئەمن بابتم تێگەشتی؟ نایەمەوە. کورە بڕۆ ملت بشکێنە ئەتوو کورە نێوە. کورە هەر مەمنونم نێوە. مام ڕەحمان لەو لێگەڕە، ڕۆکەوە دانیشە. نایەمەوە. لێگەڕە، دانیشە، مام ڕەحمان. کورە بابستە دەرێ و نێتەوە مارێش تێدەگەی نێوە مارێ. بڕۆ، بڕۆ. دەرم دەکەی؟ کورە بڕۆ ملت بشکێنە، بڕۆ دەرێ. منداری ئێستاکە دیتیە. خەریکە شێت دەبم لە دەستیان. وەڵڵە شێتم دەکەن. ئەم چ بکەم؟